ئازیزانم یەکێکی دیکە لە شتە زۆر جوانەکانی دەربەندی خان ئەو شوێنە گەشتیاریە کە ژاڵە ناوی ناوە بەڕاستی شوێنێکی زۆر خۆش و دڵگیرە لە هەمووی زیاترەوەی سەرنجی ڕاکێشام مەقەڵە و شوێنی منجەر و مەخسەل هەمووی لێ زۆر بە خاوێنی لە خۆت لێرە ئیشی خۆت جێبەجێ دەکەی و لێرەش ئەو کەپرانە بەو شێوەیە دیزاین کراوە زۆر جێیەکی جوانە لە ناو ئاوەکە جۆلانەیان داناوە و سنووریشیاندانە لەگەڵ ئاوە قۆڵەکە و ئاوی تەنێک واتە زیاتر خەڵک نەڕاتە ئەولا بۆی تووشی ڕووداوێک نەبین شوێنێکی زۆر خۆشە لە دەربەندی خان ژاڵە ناو اینجا دەمەوێت کەمێک دەربارەی دەربەندی خان مێژووی دەربەندی خان باس بکەم. دەربەندی خان یەکێکە لە قەزا زۆر گرنگەکانی سەر بە پارێزگای سلێمانی و لە دوو ناحیە پێک دێت ناحیەی ناوەندی دەربەندی خان و ناحیەی باوەخۆشین. دەربەندی خان لە نزیک سنووری عێراق و ئێران هەڵکەوتووە و لە ئاستی عێراقدا دەکەوێتە ڕۆژهەڵاتی شاری بەغداد بە دووری 270 کیلۆمەتر و هەروەها لە باشووری ڕۆژهەڵاتی سلێمانی بە دووری 67 کیلۆمەتر. لە شاری کەلارەوە دوورە بە دووری 77 کیلۆمەتر. دەربەندی خان کەوتۆتە نێوان ڕێگەکانی کەلار و کفری و خانەقین و جەلەولا لە شارەکانی تری خوار و سلێمانی و شارە زور. ئەمەش هۆکارێکە بۆ ئەوی بەردەوام ئەو شارە ئەو قەزایە قەرەباڵغ بێ و خەڵکێکی زۆر ڕووی تێبکات. بەپێی داتەکانی 2017 ڕوبەروی دەربەندی خان 568 کیلۆمەتر دووجا بووە و ژمارەی دانیشتوانیشی 52945 کەسە واتە شارێکی قەزایەکی زۆر خنجیلانە و جوانە لە ڕووی گەشتیاریە و لە ڕووی مێژوویەوە مێژوویەکی زۆر پڕشنگدار و جوانی هەیە و لە ڕووی گەشتیاریشەوە بەڕاستی شوێنێکی هەتا بڵێ سەرنج ڕاکێش و خۆشە.